هاوڕیان و ئەزیزان، دیارە پێشتری ژێک دووجاری ئۆملاو کردووە، بەڵام دەنگ نەبوو. هیوادارم ئەم جارە دەنگ باش بێت. ئێمە ئەمڕۆ لە یەتۆبەری لەگەڵ هاوڕێ ئازیز و خۆشەویست و بەڕێزەکانی خۆمانە توانیمانی ساڵیادی هەڵەبجە و ئەنفال و شنگال بەرز ڕابگرین. بەڵام بەداخەوە کە هەندێک کەس کە ئێمە ئەتوانی نایی بنین تیرۆریست، بەهەر هۆکارێک بێ هاتنە سەرمان و ویستیان کارێک بکەن کە زەرەر و زیانی لێبێتەوە. خۆشبەختانە زۆر بەزوویی لەلایەن کەس و پاسەوان و کوڕ و خەڵکی بەتایبەتی خەڵکی هۆڵەکە و لەلایەن پۆلیسەوە زۆر بەزوویی کۆنترۆل کرا. یەکێکیان ڕای کرد، بەڵام لەلایەن پۆلیسەوە ناسراوە. یەکێکیان دەستگیر کرا و ئێستا لەژێر لێکۆڵینەوەدایە. بریارمان هەیە، بەڵام بریارەکان هیچ نین. بریناری چقۆ و فیشەک و ئەو شتانە نییە لەو کۆنتۆلکردنیەتی خەڵک بینار بۆ. بەهەرحاڵ خۆشبەختانە ئێستا هەموو شتێک کۆنترۆل کراوە. جا ئەم لایڤەم بەڕاستی بۆ ئەوەت کرد کە خەڵکانێکی زۆر لە کەس و کار، لە هاوڕێیان، لە دۆستانمان هەواڵم دەپرسن، چونکە هەندێک لە قەتاتی ناو هۆڵەکە بڵاو بووبووە کە پەلامارە درێین. من هەموو لایڤ دڵنیا دەکەمەوە کە هەموو سەلامەتین، زۆر باشین. و ئەو ناحەزانە بڵێم تیرۆریستانەش خۆشبەختانە یەکێکیان دەستگیر کراوە و ئێستا لە لێکۆڵینەوەدایە. و ئێمە نامانەوێت کە زیاتر لەو بارەیەوە هیچ شتێک بڵێین. ئەنجام و نەتیجەی لێکۆڵینەوەکە ئەبێت زیاتر پۆلیس بۆ خۆی ڕایگەیەنێت یاخود کەناڵەکانی ڕاگەیاندن شتێکی لەو بارەیەوە بڵێن. هەموو لای دڵنیاکەمەوە کە سەلامەتین. زۆر سوپاس بۆ هاوڵپرسینتان. داوای لە بردنی شتەکەم ناتوانم، وەڵامی ئەو هەموو نامە و کۆمنت و شتانەی کە بەتای بۆ مۆبایلەکەم یاخود بۆ پیجەکەم نێرراوە لەو بارەیەوە وەڵام دەمەوە. ڕێز و خۆشەویستیم بۆ هەمووتان.